گەنجان بۆ ئەوەی ژیانێکی شایستەیان هەبێ و خێزان پێکبێنن پێویستیان بە هەل و دەرفەتی کارە. گەنجانی سۆران دەڵێن، حکومەت بەدەم خەمەکانیانەوە نەهاتووە، نەیتوانیوە هەلی کاریان بۆ بڕەخسێنێت و ژمارەیەکی زۆر لە گەنجان بێکارن. بێگومان ئەرکی حکومەت ئەوەیە کە هەلی کار بڕەخسینی لە بۆ ئەو گەنجانە، بەڕاستی سەنتەری لەو بابەتانە سەنتەرە ڕۆشنبیری بکاتەوە کە لە هەموو شارەکاندا هەیە، بەداخەوە سەنتەری ڕۆشنبیری هەیە چەند شوێنێشتر هەیە، بەڵام ئەوانە وەکو تەنیا وەکو ناو هەن، وەکو ناوەڕۆک نە هیچ ئیشێک هەیە و نە گەنجان ئەتوان هیچ ئیشێکی تێدا بدۆزنەوە، بۆیە وای کردووە کە ئەو گەنجانە بەڕاستی بێکار بمێننەوە، مەعاناتیان هەبێ. ئەوەی ڕاستی بێ ڕێژەیەکی زۆر لە گەنجان لە دەڤەری سۆران بێکارن، ساڵانە بەشێکی زۆریان لە زانکۆ و پەیمانگاکان کە تەخەڕوج ئەکەن دەرەچن بێکار ئەمێننەوە، یانی ئەمەش بەڕاستی گرفتە. بەتایبەت لە ئێستاکا سۆران کراوەتە ئیدارەی سەربەخۆ، ئایا پێویستە زیاتر دەرفەتی کار بۆ گەنجان بڕەخسێت؟ یانی زۆربەی زۆریشی کەوا لێن هاوسەرگیریان نەکردووە بۆ وەکو گوتم سەرەکیترین خاڵی ئەم شتە نەبوونی مادەیە کەوا وای کردووە لە هەموو ڕوویەکەوە بەرەو پاش بچێت نەک بەرەو پێش بچێت وەک ئەڵێن کە ئەبێ ئاسۆیەکی ڕوونت هەبێ و بەرەو داهاتوو بڕوانی بەڵام ئەگەر تۆ مادەیەکت لەبەردەست نەبێت چۆن بەرەو داهاتوو ئەڕوانیت؟ ئەو گەنجانەی کە زیاتر لێرە کارەکەن یاخود ئەوێ کە دەوامێکی ڕسمیان هەیە یاخود ئەوێ کە لە دوکاندار و یا ئەو ئیشانەکەن وەکو شارەکانی تر نییە سۆران بتوانانی پڕۆژە و کۆمپانیا گەورە گەورەی هەبێت بسی ئیشی ئیشی لێ بکە. بە ڕاشکاوانە گفتوگۆ بکەین. بەرپرسی ئیدارەی سۆران کە لەگەڵ ژمارەیەک گەنج کۆبۆوە لە خانەی فەرهەنگی شین، دەڵێت کاری حکومەتە هەلی کار بۆ گەنجان بڕەخسێنێت و دەرفەتیان پێ بدات. ئەمە وەکو سۆران چەند چونکە یەکێک لە بەرنامەکانی سەرەکی کابینەی نوێم حکوومەت هەرێم ئەوەیە کە هەڵی کار بڕەخسێنیتن ینی ئێمە لە ئیدارەی سۆران ئەم بەرنمەیەمان دەست پێ کردو ئیشەڵ لە ئاندەیەکی نزیک چەندین پرۆژەمان دەبیتن بۆ ئەوەی هەڵی کار بۆ گەنجان بڕەخسێنین بتوانن بە تایبەتی ئەوانێک کە لە بوارێک توانیان هەیە لە بوارێک سەرکەوتونە هەوڵ بدرێتن ئەو زمینیان بۆ دروست بکرێتن تا بتوانن ینی کار بکەن. لەگەڵ زیادبوونی ڕێژەی دانیشتوان حکومەت بەرنامە و پلانی نەبووە بۆ کەمکردنەوەی ڕێژەی بێکاری بۆیە ڕۆژ دوای ڕۆژ گرفتی بێکاری زیاتر دەبێت ئەمەش چەندان گرفتی کۆمەڵایەتی لێدەکەوێتەوە. بەپێی توێژینەوەکان زۆرێک لە گرفتە کۆمەڵایەتییەکان پەیوەندی ڕاستەوخۆیان بە خراپی بارودۆخی ئابووری خێزانەکانەوە هەیە و دوور نییە دەرهاویشتە خراپەکانی بێکاری لەسەر ئاستی کۆمەڵایەتی و سیاسی و ئەمنیش قەیرانی گەورە بەدوای خۆیدا بهێنێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.